تا دێت لە سایەی بێباکی و بێخەمی دەسەڵاتدارانی هەرێم، بارودۆخ و گوزەرانی هاوڵاتیان بەهۆی قەیرانی دارایی و نەهاتنی مووچە سەختتر دەبێت. یەکێک لەو چینانەی کۆمەڵگاش کە لە بارودۆخێکی سەختی داراییدا ژیان دەگوزەرێنن، کرێنشینانن. خەڵکی کرێ نشین و کرێچی لە دوو ڕووەوە با بڵێن زەرەرمەندە، زەرەرمەندێک لە لەوەی کە تا ئێستا هیچ پلان و پرۆژەیەکی حکوومەت لە بەرژەوەندی ئەو خەڵکە نەبووە، یەکەی نیشتەجێ بوونە هەر بابەتێکی ترا لە بەرژەوەندی خەڵکی کرێچی نەبووە. لە ڕوویەکیشەوە خەڵک ئەگەر ئێستا خەڵکی دیکە بەس خەمی معاش و موچە و کار و کاسبی بکە نییە، ئەوە خەڵکی کرێچی خەمێکی دیکەشی هەیە کە ئەگەر ئیش هەبێ نەبێ معاش موچە هەبێ نەبێ دەبێ ئەو خەمی وەکو ئەڵێی کرێەکەی هەبێ کە مانگانە کرێی خانووەکەی بدایە. بەڵێ من ئەمەوێ ڕاستگۆ بم لەسەر ئەو بابەتە حکومەت زۆر زۆر خەمساردە بەرامبەر کرێنشینان سەرەڕای ئەوەی کە ئەگەر هاتبا ئێستا ی خۆشیان با بڵێین کرێنشین بانە یان کوڕەکانی خۆیان کەسەکانی خۆیان کرێنشین بانە ئەو کات لە حاڵ و گوزەرانی مە تێئەگەیشتن کە ئەتوو کابرا بێ لە دەرکتدا پارەت نەبی کە بیدەیێ نەتوانی کە کرێی خۆت بدەی بەسەر برندی لە ماوەکان ڕابردوو باشتر بوو کەسابەت هەبوو یانی ئەگەر سەرەڕای حکومەتیش هاوکاری ناکردین بەس بە کەسابەتەکەی ئەتوانی مانگانە کرێی خۆ بدەین بەس لە ئێستا کەسابەتەکەش زۆر کمە و هەم مووچەش تاخیر بووە نەتوانین ئەرکەکی زۆر قورسە لەسەر ئێمە بتوانین لە کاتی خۆیدا کرێ کرێ بدەین. ئارشاد حەسەن، بەرپرسی کۆمەڵەی کرێنشینانی لقی سۆران دەڵێت، کرێنشینان بارودۆخیان خراپە و کار گەیشتۆتە ئەوەی بەهۆی پێنەدانی کرێی مانگانە لەلایەن خاوەن خانووەوە خانوویان لێ وەربگیرێتەوە. کرێنشینمان هەبووە خاوەن خانوو دەری کردیە گوتیتی دوو مانگە کرێی خانووت نەدایە ئێستا حالیان هەیە لە ناو سۆران ئێمەش تەلەفۆنمان پەیوەندمان بە خاوەن خانووکەی وە کردووە گوتمان کاکە یعنی ڕەچاوی ئەو باردۆخەی بکەن کرێنشینان لەبەرەوەی کرێنشینان هەموو کەس و کار ئێمەە چینێکی هەژارە، کەمدەرامەتە، حەقوایە هەم حکومەت هەم خاوەن خانووەکان هاوکار و پشتیوانیان بن، حکومەت حەقوایە یانی ڕەچاوی دۆخی کرێنشینان بکات، دۆخی کرێنشینان چینێکی کەمدەرامەت و فەقیر و هەژارن یانی نەدارن، حەقوایە ساڵانە پلانی هەبی بۆ کرێنشینان لە هەموو قەزا و ناحیەکانی هەرێمی کوردستان لە هەر چوار پارێزگا لە هەر چوار ئیدارەی سەربەخۆ لە هەموو قەزا و ناحیەکان یەکەی نیشتەجێبوون دروست بکات. ماوەی 56 ڕۆژە مووچە بە فەرمانبەران نەدراوە و ئەمەش کاریگەری کردۆتە سەر کۆی کایەکانی ژیان و بازاڕەکان جوڵەیان وەستاوە و خەڵک لە کار و کاسبی بووە. دەسەڵاتدارانی هەرێمیش خۆیان لە ژیانێکی شاهانە دەژین و ئاگایان لە سکی برسیی هەژاران نییە، بۆیە جدی نین لە چارەسەرکردنی گرفتی مووچە و یانزە ساڵە ئەم دۆخەیان بۆ مووچەخۆرانی کوردستان دروستکردووە، ساڵانەش بەهۆی دواکەوتن لە کاتی خۆی چەند مووچەیەکیان لەلایەن حکوومەتەوە بۆ هەمیشەیی دەخورێت. ئازاد ئۆمەراوی، کەناڵی ئاسمانی پەیام، سۆران.